لە بەردەوامی بەڕێوەچوونی گفتوگۆی نێوان لایەنەکان بۆ چارەسەری ناکۆکییەکان دەرکەوتنی ڕێگە چارەسەری قەیرانە دارایەکان، هاوڵاتیان داوا دەکەن لایەنە سیاسییەکان بەهۆی کێشەی نێوانیان خەڵک زیاتر ماندوو نەکەن و داوای چارەسەری کێشەکان دەکەن. بڵای هیوادارین ئەم کۆبوونەوەیە کە دەکرێتن ببێتە دوایین کۆبوونەوە، بێتە دوایین بڕیار کە دەدرێت ئیتر هاوڵاتی زیاتر لەمە چاوەڕوان نەکا کە هەر ڕۆژە و ئێوارە بڕیارە درێ کۆبوونەوەمان هەیە بەیانی کۆبوونەوە ئەکەن هاوڵاتی لە چاوەڕوانیدایە، هیچ بڕیارەکە جێبەجێ ناکرێتن هاوڵاتی لە چاوەڕواندا. هیوادارین ئەم کۆبوونەوەیە بکرێت و ئینشاءڵا تەنها لەسەر وەرەقە نەبێت، کۆبوونەوە دەکەین و کۆ دەبینەوە و بڕیارماندا بکرێتە کردداری کارەکە، هاوڵاتی لە نەهامەتی خلاصی بێتن. هاونیشتیمانیانی بەردەڕەش داوا دەکەن لایەنەکان بەرامبەر یەکدی نەرمی بنوێن و چارەسەری ناکۆکییەکان بکەن و تاوکو لەو ڕێگایەوە باشووری کوردستان لە قەیرانی دارایی ڕزگاری بێ. هیوامان وایە کەوان بەبراتی و بە هەماهەنگی لەگەر یەکتر کێشەکانی کورد کێشەکانی ناخۆی خۆیان چارەسەر بکەن، بۆی کە ئەو جەماوەرەش ئەو ملەتە لەو قەیرانەی دەربازی بێت و بگەنە ئاواتی خۆمان کە سەربەخۆی کوردستانە و بگەینە مافەکانی خۆمان. هیوادارین بۆی کە دژمنانمان کەیفخۆش نەبن ئەم کۆبنەوانە بە زووترین کات بگەنە یەکتر و بم دەست لە ناودەستی یەک بم نەبرای یەکسری. بەڕاستی کۆبنەوەکان هەموو چارەسەرێکی لە دوایە، ئەگەر کۆبنەوەکان بە جددی بی، هەر کۆبنەوەک بە جددی بی، تەبیعین لە ڕووی یەک نەتەوەینە، بەڵام بۆچونمان جوایزە بۆچونەکانمان دەوێتمان هەمومان موچەیەک بین لەو قەیرانە و بەڕاستی قەیرانی کارەبا و نەفت و کارەبا و ئەوی شەکانی کار و کاسباتی ڕۆژانەمان دەوێتمان لەو ژیانە دەربازمان بی وەکو پێشتر.